کوردی. وانەی شانزەیەم. بازنەی ژێر ئەم وێنانەی دەنگی تیان تێدایە ڕەنگ دەکەین. پەت پە ت پەت.
شەی تی تێدایە بە چەماوەیەک دەور دەدەین. پرتەقاڵ، ترێ، شووتی، سێو، پرتەقاڵ، ترێ، شووتی، دەدۆزینەوە و ڕەنگی دەکەین. پیتەکان دەنووسین. سووتان، س و ت ئا ن، سووتان. زس، تان، زستان. دە، ڕۆین. دەڕۆین. دە، با، رێت.
دەبارێت